وکو هێمایەك بۆ پێکەوە ژیانی ئاشتیانە لە نێوان نەتەوەکانی شارۆچکەی کفری لە سنووری ئیداریی گرمیان هونەرمەندانی میلی ئەو شارۆچکەیە و هەڵبەستوانان بڕیاریانداوە کە لە شەوانی ڕەمەزاندا و هاوکات دوای ڕەمەزانیش مۆزەخانەی شارۆچکەکەیان بکەنە جێژوانێك بۆ هۆنینەوەی هۆنراو و هاوکات بۆ پێشکەشکردنی سرود و گۆرانی بە خەڵکی ناوچەکە. من هیوادارم کەناڵەکان زۆربەی کەناڵەکان هونەرمەندە میلیەکان بانگێشەکەن بۆ بەرنامەکانیان بتوان هونەرمەندانی گەرمیانیش بانگێش بکەن هونەرمەندە میلیەکان مەقامبێژەکان ئەوەی هونەرمەندە لەم شارە هیچ کەناڵێک لێی ناپرسێت بۆیە ئێمەش لە ڕێی ئەنتەرنێت و فەیسبوک و ئەو شتانە و بابەتەکانمان بڵاوەکەینەوە دەستخۆشی لە کەناڵی ڕێگاکەم کە ئێمەی بەسەر کردەوە بەڕاستی ئەوەی ڕوونە کە شاری کفری لە هەموو ئەوانە گەورەترە کە باسی برایەتی بکەین و یاخود لە باسی خزمایەتی بکەین چونکە شاری کفری خۆی هەر بە ناوە نمونەیەکە بۆ گەورەی ئەم برایەتی و ئەم دۆستایەتی و ئەم خزمایەتی لە نێو هەردوو نەتەوە و هەموو نەتەوەکانیش هونەرمەندێکی ملی شارۆچکەکە داواکارە کە وەزارەتی ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان ئاوری جدیان لێبداتەوە هاوکات بەڕێوەبەری مۆزەخانی کفریش باسی لەوە کرد کە ئەوان شەوچەرەی ساڵانی پێشوو لە نێو شارۆچکەیاندا زیندوو دەکەنەوە وەزارەتی ڕۆشنبیری وەڵاهی نازان بەداخەوە تا ئیسە من نەبیستە وەزارەتی ڕۆشنبیری ئەو وەزارەتێک ئەو حکوومەت کەس دعمی ئەم هونەرەی نەکردووە من بەتابەتی خۆم لە ساڵی 1979 هونەرمەندم تا ئێستا کەناڵێک حکوومەت هیچ لایەنێک ناتو بم بڵێ دەستخۆشیەکم لێ بکا هیچ شتێک داوای شتێک ترم نەکردووە وەک مۆزەخانەی کەلتوری شار ئامانجمان لە سازانی ئەم شەوچەرە خزمەتکردنە بەو چین و توێژەی کە لەم شارەیە ئەژین کە شاری کفری شارێکە پڕە لە تواس پڕە لە کەلتوری جوان پڕە لەو شەوانی ڕەمەزانە کە لە نەوەتەکان و پێش نەوەتەکان ئەم شارە هەموو شەوێکی ئەم شەوچەرانەی دیابوو بۆیە ئێمە وەکو مۆزەخانەی کەلتوری شار ئیشمان زیندووکردنەوەی کەلتورە بۆیە ئەم کەلتورە لە شار ئاباو بووە هیوامانەوە بۆ کە بتوانی خزمەتێکی پێ بکەین کفری بە یەکێک لە شارە دێرینەکانی هەرێمی کوردستان و سنووری ئیداریی گەرمیان هەژمار دەکرێت بەڵام خەم و گلەیی هەڵبەستوانان و هونەرمەندانی و دەڤەرە ئەوەیە کە حکوومەت یەکلەدوایەکەکانی هەرێمی کوردستان لە ماوەی ساڵانی ڕابردوودا ئەو ناوچەیەی لە ڕووی هونەرەوە پشتی بەخستووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا شارۆچکەی کفری لە سنووری ئیداریی گەرمیان